هەموو کوردێک گوێی لێ بووە. بەڵێ. باشە تێبینی لیژنە وەردە بەڵام دکتۆرە فەرموو. دکتۆرە بەر لە وەرگرتنی تێبینیەکە هەستەکەی کێ دڵی بە پەلە لێبات و سترێس بووە و سەیریان کە تۆ بیانخوێنەرەوە ئەمە شانۆی تۆیە تۆ لێرە پرۆفیسۆری نامەی پرۆفیسۆریت لەسەر شانۆ وەرگرتووە سەیریان کە بۆم بخوێنەوە کێ دڵی لەسەر هەزار لێیە دکتۆرە. هەر کەسێک ئەوەل جار دوامین جار لەسەر شانۆ ڕاوەستی بەڵێ. هەتا فکرەکی هەبی و ئەوە بی دەترسێ بەڵێ. بۆ چونکە جوانە بەخۆی ئەو وایە. شانۆیە یان دەتخوا یان دەیخۆی بەڵێ. یان ئەتوو بەسەر دەکەوی یان ئەوە جوانە دەبی دکتۆر بۆ چەپڵێ چونکە بۆ شانۆ دکتۆرە لێیان تووشوە بەقوربان. دەست شانۆ خۆش. زۆر موهیمە زۆر کەس هەیە لە لە دەتوانی باش بنووسی بەس لەسەر شانۆ ناتوانی قسە بکا. بەڵێ. زۆر باشە دکتۆرە. هەموویان باشن ڕێز.